ئەمڕۆ لە ئیدارەی سەربەخۆی سۆران بە دانانی تاجە گوڵینە لەسەر وێنەی شەهیدانی کارەساتی سلێمانی پرسە و هاوخەمی خۆی بۆ شاری سلێمانی ڕاگەیاند. بە داخێکی زۆرەوە چەند ڕۆژی ڕابردوو ئەو کارەساتە لە شاری سلێمانی ڕوویدا، بۆیە ئێمەش و هاوڵاتیانی ئیدارەی سەربەخۆی سۆرانیش ئەمڕۆکە لە مەراسیمێکی شایستە یادی ئەو کارەساتە کرایەوە و هاوسۆزی و هاوخەمی خۆمان بۆ ئەو شەهیدانە و قوربانیانی ئەو کارەساتە دەربڕی. هەر لەم ڕۆژەوە دەمانەوێ بەڕاستی ئەم کارەساتەی سلێمانی وەکو وانەیەک کە بە ئاگا هاتبینەوە لە ئەم جۆرە ڕووداوانە و هەوڵ بدرێت هۆکاری ئەم ڕووداوانە بۆ ئێمەش وانەیەک بێتن تا بتوانین سوودی لێ وەربگرین لەمەودوا ئەم کارەساتانە دووبارە نەبنەوە. بە پێویستمان زانی ئەمڕۆ پێنج خولەک بوەستین وەکو هاوسۆزییەک و هاوخەمییەک بۆ قوربانیانی کارەساتی شاری سلێمانی کە ئەمە با بڵێین بچووکترین و کەمترین وەفایە بۆ بۆ ڕۆحیان لە خوای گەورە داواکارین کەوا ڕۆحیان لە بەهەشت بێت و ئارامیش بە کەسوکاریان ببەخشێت و هەروەها کارەساتی لەم شێوەش ئیشاڵە دووبارە نەبێتەوە.